خوای گەورە کە ئینسانی دروست کردیە دەفەرموێ ئەگەر ئەمن زەرەرەکی بەو ئینسانەی نەگەینم ئەو دنیایە هەموو خڕ بیتەوە بیەوێ زەرەری پێ بگا زەرەری پێ ناگا گە خوای گەورە دەفەرموێ مەیلم لەسەر نەبی زەرەری پێ ناگا ئەگەر یەکەکیش بفەوتێنم ئەو هەموو دنیایە خڕ بیتەوە نەهێڵی هەر دەیفەوتێنم هەموو شتەک بەدەست خوایە ان الموت الذی تفرون فانه ملاقیکم بەس ئینسان زۆر چێ لە چ بترسێ لە گوناحی بترسێ کاکە لە تشتی خراپ بترسێ لە دزی بترسێ لە تشتەکی بترسێ کە گوناحە ئینسان نابی چکە هەموو کەس خوای گەورە کە دروستی کردیا هەموو تشتشی لۆ دانایە والعاقبة للمتقین یعنی عاقبەتت لۆ ئینسانی مسلمانەکانە بەس چیە ترس ترس زۆر جار مەسەن ترسیت کەشمانەیە مەسەلەن ئەتوو دەبینی لە کاتەکی ڕمبەک دێ دەترسێی ئەوە ئەوە شەیە لە ترسی ئەوە دێنە سەر بارەی ئەوە ئەوەی کە قسە قسەی ڕادەکێشی ئەو نەوعە ترسە شەیە بەس ئینسان خوای گەورە کە دروستی کردیە لە هیچ شتێکی مەترسێ کە مردنیش مەترسێ لۆ لە مردنی دەترسێی کە مردی دەچیەوە بەر دەستی خوای ئەگا تو کە لە ئەسحابەکیان پرسی فەرمیان زۆر نەخۆش بوو فەرمووی فەرمیان لۆ پێدەکەنی گوتی وەڵی نێزیک چی کردیە بگەمە پێغەمبەری صلی الله علیه وسلم لۆ چکو کە مردی دەگەیە خۆشەویستەکەی خۆت دەگەیە لیقای خوای ئەوجا ئینسان پێویستە لە لەو تشتانە نەترسێ بەس لە گوناح و لە سەرپێچی کردنی خوای لەوانە بترسێ باشە. مامۆستای بەڕێز لە ژیانتدا لە چی ترساوی؟ بەڵێ؟ لە ژیانتدا لە چی ترساوی؟ لە خێزانم ترساوم. ئا زۆر. بۆ لە خێزانت ترساوی؟ وەڵاهی چ برێم لە خێزانم زۆر ترساوم. لەبەر چی؟ وەڵاهی لەبەرئەوەی بەخۆت زانی ژیانەکە کۆ زۆر شتەیە ئەو مەسەلەن ئەتوو بە تشتەکی یعنی حەز لەو شتەی نیە ئەوە دەزانی مەسەلەن هەتا زۆر مەسەن تەلەفۆن دەکەی بابە ینی ڕیشم بەردایتەوە مەترسێ لێم کاکە ژن لەوەی دەترسێ کە پیا و ژنەشکە بینی ئەوەیە ترسەکەی مەس تەلەفۆنیش دەکە ئەوجا زۆر زار لی ترسایمە ئەرێ باشە قەت ئەو قسەیە یعنی بە گوێدا چرپاندیە کە ژنی دیکە دەینی بەتەمای بینی لۆیە ترسابی لەوەی ناوەڵا بەس چییە؟ کە دەرێم ئەو ئەو قسانەی لەگەر دەکەم دەرێم بابە بەخوای مەترسێ ئەمن یعنی ژنی ناینم گوریس بە یەک لای ناگاتێ نەوەی دوو لایە خێزانت هەیە ئەمن یەکم هەیە کیفایەتە ئەرێ وەڵا باشە حەزت لێ نییە بکەیە دوو سێ چونکە سوننەتە وابزانم وەڵای سوننەتە ئاخر ئەو سوننەتەش زانی کووە خوای گەورە دەفەرمێ دەتانی ژنێکی بینی دووی بینی سێی بینی چە ئەگە عەدالەتت هەبوو کو عەدالەت مەسەن عەدالەتت هەبوو پارەشت هەبوو یانی بتوانی هەموان بەخێو کەی شتەکی لۆی بکەی لۆوانەش دەکەی نەک ئەتوو هەر ژنی ئەرێ ژنی بین ئا ئەبینە بابە خۆ ژنی نانەوەت ئەو هەوەنتە نییە برایەکەم ژنی نان دەبی دەبی ئەتوو بتوانی بەخێوی بکەی کە نەتانی بەخێوی کرد خوای گەورە دەفەرمێ یەکەک بەسە لۆتان. یانی ئەو مامۆستا بەڕێزەی کە ئێستا قسەمان پۆت بۆ دەکات و پێمان دەڵێ لە هیچ شتێک مەترسێن لە خێزانی دەترسێت. ئارێ وەڵا ڕوحم لە خێزانم چوو.